شخصە ئەو هەرچەیە دەوێتی داگیر بکات. 600 دۆنمی لەمە داگیر کردیە نە دەیری بفرۆشین نە دەیری ئیش پێ بکەین ئەبەد دەڵێ ئەمە ملکمان هەیە صاحب ملکین ملکی خۆمان دەفرۆشین نایەنی یعنی حدیدمان لە کەور گۆشتیە یعنی ئارە دەکات ئەویشی وەناکرد کۆتا مشکلەتان ئەمڕۆ بەیانی لەسەر چی بوو؟ لەسەر ئەوەی بوو ئەمە وەکو ئەو بۆڕی نەفتا ئی حکومەتە بەنیا ئەمە مشکلەمانەوە نییە ئەو بۆڕیە ئەمە مشکلەمان ئەو خورشیدەیە ئەو هەرچەیە یعنی مەحالە بێتن ئیش بکات مشکلەمان لەگە حکومەتێ و لەگە شەریکەی نییە یعنی وەناکرد بێتن ئیش بکات شەمان لەگە شەریکەی نییە آه مشکلەمان لەگە شەرکەی نییە بەس ئەمە وەکو حساسێکمان لەگە ئەو کابرای نا وەناکرد ئیش بکات ئەو تەقانەی کرا بەیانی چۆن بووە؟ والله ئەو تەقانە ئەوە قازفەی هاویشتیە دۆشکا میکێسی کلاشکۆف هەموو جێ گولەی وە دیارە ساحب مەر هەلاتیە ساحب ئیستال هەلاتیە ئەوەی ساحب تەرەکتەر و فەلاح و ئەو شانە هەموو هەلاتنێ بەڕاستی گوندەکانش هەمووش وا هاتینە چاوەڕێین ئەمە ڕامانگرتێ گوتمان کاکە بە هیچ شێوەیەک نا وەناکەین شەر بە قەومێ و دەست خۆش. دەست خۆش. ئەوە عەردێ مە ڕەقەم حەفتە تاپۆە ئەوە تاپۆیە ئەوە عەردێ مەیە ئەگەر مخالفەک تێدا هەبیتن تەمەشاکە ئەوە کاسرۆیە ئەوە خەریتە کاسرۆیە ئەوە ئەوە بەێ ئەوە لای بادینانە ئەوە خەتە شینەکە ئەوەی قەدیمە ئەوە قەدیمە تێرە ڕاهاتە نۆکە ئەوە سوڕاوە هەکە بن گوندێمە ئەمە ئەم دێ ئەوەی بینە سنوورێ خۆ ئەگە سە زەڵام ژمە سەدانە بن ئەوە سایقێت ما سەمەکاینا سێ کەس بینە ئەو دە سارای تاتە 20 نەفەر تەلەفۆنا جماعەتا گوندیا کرە ئەوە هاتن دێ مەکاینا سۆژن و دێ یعنی بۆ کوشنا نەفرای تاتە برا مە کتابا ئەنجومەنی وەزیرانە هەی مە کتابا وەزیری ناوخوا هەی مە هەمی تشتێ خوب قانونیە کرە ئەگەر یەک مخالفەت ئەوراقین مەدا هەبیتن ئەم بەرپرسیارین هەمی شتێکی بەس ئەگەر الان کە هیچ گلەیل حکومەتە هەولێرێ نییە حکومەتە هەولێرێ قانونی ئیجراتێ خۆیت کرە بەس لای دهۆک کەمتر خەم بیە لای دهۆک ئەوە مدیر نەحیای هەشت نەفەر دوینێت بر پەنجە مۆرا پێ کرە ڕێگریەل ئیشا بۆڕیە نەکەن سیانا بۆڕیە عینە نەفسی تش نەفسی وەقت بۆڕیە ڕاگرتە شۆڵە حکومەتیان ڕاگرتە ئەوێ تێن ساقین من تەشریف ساقین من کام دێ کوژین و دێ هۆکاین کورە برا هێشتا مای ئەو ئەبگەنە واستە دەست بۆ ساقی مەبەن ئەم وەکی هەرکی ئەو وەکی گۆران ئەمە کێشە دژمنداریا عەشیرەتیە نییە مە کێشە سە سنووری هەی سنوور پارێزگا هەولێرە سنووری هەولێرە ئەوان تەرەفێ دهۆکن ئەمە 2018 ئەوە ئەوراق هەمی بەلگە و ئیسپات ئەگەر یەک مخالفەت ئەوراقێکی مەدا هەمی ئەم بەرپرسیارین هەر کێشەک ڕوو بدات بەس ئەگەر هەر کێشەکیش ڕوو بدات ئەوان بەرپرسیارەتی هەڵدەگرن لەسەر بەرامبەری قانونی یاسای چونکە ئەوان بوونە سەرەی کێشەکەی چونکە 20 سارە بێن بەسەر چار سایقاندا بدەن معقول ئەوە؟